بە ناوی خودای بەخشندەی میهرەبان. سوپاس و ستایش بۆ زاتی پیرۆز و گەورەی میهرەبان. سەڵات و سەلام بڕژێتە سەر گیانی پاکی حەزرەتی محمد المصطفی و یار و یاوەرانی تا ڕۆژی دوا. بەڕێزان، خۆشەویستان، خۆشحاڵم لە لێکدانەوە و ڕاڤەکردنی تەفسیری سوڕەتی الکهف لە خزمەت ئێوەی بەڕێز دەبین لە زنجیرەی ژمارە یازدەهەم لە ئایەتی ژمارە 60 هەتا ئایەتی ژمارە 70. لێرەدا خوای گەورە سبحانه وتعالی لەو سوڕەتەدا باسی بەسەرهات و چیڕۆکی چیڕۆکێش ترمان لۆ دەکا لە چیڕۆکەکانی ناو سوڕەتی کەهف کە هەتا ئێستا ئەمە لە سەرەتای سوڕەتی کەهف لەبی برین لە ئایەتی ژمارە 8 ڕا باسی ئەصحاب باسی ئەصحاب الکهفمان کرد و لە دوایی دە باسی ئەصحاب الجنتەی خوای گەورە سبحانە وتعالی چیڕۆک و بەسەرهاتی ئەو دوو پیاوەی کە برادەری یەک بوون کە یەکێکیان بێ باوەڕ بوو خاوەنی دوو باخ و بەهەشت بوو باسی ویمان کرد. چیڕۆک و بەسەرهاتی سێیەم کە ئێستا دەچینە خزمەتی کە لە ئایەتی ژمارە 60 هەتا ئایەتی ژمارە 70یە باسی چیڕۆک و بەسەرهاتی موسا پێغەمبەر سەڵات و سەلامی خوای لەسەر بێ لەگەر عەبد و بەندە ساڵیحەکە کەوا بریتیە لە خضر. سەلامی خوایان لەسەر بیتن. تەبعەن ئەو چەند ئایەتە پیرۆزە ئەو چیڕۆک و بەسەرهاتە ئەوەمان لۆ دەردەخا تەوازوع و خۆ بەکەمزانی کەسی زانا و هەروەها شێوازی وەرگرتنی عەلم و زانست و زانیاری لە کەسی لە مامۆستا لە کەسێک کە ڕێنیشاندەرە و نواندنی ئەو پەڕی ئەدەب و خۆ بەکەمزانی و خووڕەوشتی جوان بەرامبەر بە مامۆستا. بەڕاستی ئەو چیڕۆکە پڕە لە پەند، لە دەرس، لە عیبرەت، لۆیە جێی هەروەستەیە بەڕاستی. پەیوەندی نێوان ئەو چەند ئایەتە پیرۆز لەگەل ئایەتەکانی پێشوو و تەوەری یەکەمە باس دەکەین. لە ئایەتەکانی پێشوو خوای گەورە سبحانه وتعالی باسی قورئانی پیرۆزی کرد کە قورئانی پیرۆز خوای گەورە ناردوویەتی بە چەندین نمونەی تێدا ئاڵوگۆڕ کراوە، چەندین نمونەی زۆر جوانی تێدا باس کراوە و هەروەها خوای گەورە پێغەمبەرانی ناردووە سەڵات و سەلامی خوای گەورەیان لەسەر بێ لۆ ئەوەی ئاگاداری خەڵکی بکەنەوە و مژدە بەخش بن و هەروەها ترسێنەر بن لە بۆ ئەو کەسانەی بێ باوەڕن و باسی ئەوەش کرا لە ئایەتەکانی پێشوو خوای گەورە زۆر بەڕەحمە تۆڵە و سزای خۆی پەلە ناکا لە تۆڵە و سزادانی بەندەکانی. تا ئەو کاتەی کەوا لە بۆیانی دیاری کردووە، ئینجا یان لە دنیایێ بە کۆمەڵ لە ناویان دەبە وەکو قەومەکانی پێشوو، یان تا ئەو کاتەی ئینسانەکان دەمرن و دەگەڕێنەوە ڕۆژی دەگەڕێنەوە قیامەت لەوێ خوای گەورە سزایان دەدا. لەو چەند ئایەتە پیرۆزانەی ئێستا باسی پێغەمبەرێک کەوا لە پێغەمبەرانی ئولو العەزمە کە ئەویش موسا پێغەمبەرە سەڵات و سەلامی خوای لەسەر بێ، باسی ئەو پێغەمبەرە وەکو قوتابیەکی گوێڕایەل لەگەڵ وەکو لەگەڵ هاوەڵێکی خۆی کە هاوەڵی موسایە کە فەتایەکە گەنجێکە لە خزمەت موسا پێغەمبەرە کە ناوی یوشعی کوڕی نونی کوڕی یوسف پێغەمبەرە سەڵات و سەلامی خوای لەسەر بێ ئەو هەردووکیان بەیەکەوە دەچنە خزمەت کەسێک کە خوای گەورە عیلمەکی پێبەخشیون حەتا بە پێغەمبەرانیشی نەداوە. ئەو عەبدە عەبدێکی ساڵحە، بەندەیەکی خوای گەورەیە، لۆیە موسا پێغەمبەر سەڵات و سەلامی خوای لەسەر بێ دەستە خزمەت ئەو پیاوە لەگەڵی دادەبی بۆ فێربوون لە هەندەک عیلم و زانست و زانیاری خوای گەورە بەو عەبدە ساڵحەی دایە بەڵام بە موسا پێغەمبەری نەدایە، لەگەڵ ئەوەی موسا پێغەمبەر سەڵات و سەلامی خوای لەسەر بێ یەکێکە لە پێغەمبەرە هەرە گەورەکانی ئولو العزم. کەواتە ئەو ئایەتە ئەوەمان پێ دەڵێ وەرگرتنی حەق ئینسان دەبی ملکەچ بی. لە پێشتر خوای گەورە باسی نمونەی ئەوانەی کرد کەوا فأعرض عنها ئایەتی خوایان لۆ دەخیندرێتەوە پشت دەکەن، بەڵام موسا پێغەمبەری خوا بەو پێغەمبەرایەتی گەورەی خۆی کاتێک کە خوا داوای لێ دەکا دەستە خزمەت بەندەیەک کە پێغەمبەریش نییە، ئەو پێغەمبەرێکە لە پێغەمبەرە گەورەکان. لۆی عیلم و زانست و زانیاری لێ وەربگرێ. ئەها جیاوازی ئینسانی خواناس، ئینسانی سوڵحاو لەگەڵ خوای گەورە لەگەر کەسانی بێ دین و خوانەناس چەند جیاوازە. لۆیە بەڕاستی هەر بەراورد ناکرێ. تەوەری سێیەم، هۆی دابەزینی ئەو چەند ئایەتە پیرۆزە. هۆی دابەزینەکەی ئوبەی کوڕی کەعب دەگێڕێتەوە لە پێغەمبەری خودا صلی اللە علیه وسلم لە فەرموودەیەک کە ئیمامی بوخاری گێڕایتەوە دەفەرمێ موسا پێغەمبەر جارێکیان وتارێکی زۆر کاریگەری خوێندەوە لە بۆ بەنی ئیسرائیلیەکان یعنی ئەو وتارە زۆر کاری تێیان کرد زۆر پێم عجەب بوون زۆر جێی سەرسامی بوو لۆیە هەستان هەندێکیان پرسیاریان لە موسا کرد گوتیان ئەی موسا کێ لە هەموو کەس زاناترە لەسەر ڕووی زەوی؟ موسا پێغەمبەر سەڵات و سەلامی خوای لەسەر بێ بەبێ ئەوەی علم بگێڕتەوە بۆ لای خوای گەورە فەرمووی من ئەمن زاناترین کەسی سەر ڕووی زەویم. خۆی پێ وابووە کەوا پێغەمبەرێکە کەسیش لە پێغەمبەران گەورەتر نییە و وەحی خوای گەورەی لۆ هاتیە بە تەوڕات لۆیە بە زەن و گومانی خۆی پێی وابوو ئەو لە هەموو کەسەک گەورەترە لۆیە بە هۆی ئەوە خوای گەورە سەرزەنشتی کرد عیتابی لێ گرت لۆیە فەرمووی خوای گەورە وەحی لۆ موسا نارد فەرمووی بڕۆ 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 دەو ڕێگایەک بگرە دەو ڕووبارێک بگرە بڕۆ لە دەو ئەو دەریایە حتا دەگەی بە بەندەیەک لە بەندەکانی ئێمە ئەو شوێنەی ئەو بەندەی ئێمە لێیە شوێنێکە دوو دەریا بەیەک دەگا، ئەو دوو دەریا بەیەک دەگا، مجمع البحرین پێ دەوترێ، کەسێک لەوێندەرا زۆر لە تو زاناترە. موسا پێغەمبەر سەڵات و سەلامی خوای لەسەر بێ فەرمووی ئەی ڕەبی، ئەی خودایە، چۆن ئەمن بە چ عەلاماتەک بزانم ئەو کەسە لەوێندە دەیبینم؟ خوای گەورە فەرمووی ئەی موسا ماسیەک ببە، ئەو ماسیە بخە ناو زەمبیلەیەک، ئەوجا هەندێک دەڵێن ماسیەکە سوور کرایتەوە، وەکو توێشی خواردی خۆی، هەندێک دەلێن هەر ماسیەکی ئاسایی بووە، لە هەر شوێنێک ماسیەکە لێ ون بوو، ماسیەکە بزر بوو لێت، کەتەوە ناو ئاوێ زیندی بۆوە، ئەوا لەوێندەرێ ئەو بەندە چاکەی دەبینی. موسا پێغەمبەر لەگەڵ گەنجەکەی کە ئەو گەنجەی کە لەگەڵی دابوو وەکو قوتابیەک وەکو هاوەڵێک کە یوشەعی کوڕی نون بوو، ڕۆیشتن تا گەیشتنە لای بەردێک. لەوێندەرێ زۆر هیلاک و ماندی بوون، ئیسراعەتەکی کرد، دوای ئەوەی کەوا نووستن، لەو کاتدا موسا پێغەمبەر نووستبوو، ئەو گەنجەش لە دیار زەمبیلەکە دانیشتبوو کە ماسیەکەی تێدا بوو، لە کاتێک لە پڕ دیتی ماسیەکە دەستی بە حەڕەکە کرد، بە جوولە جوول کرد، ڕاست لە ناو زەمبیلەکە خۆی هەردا و خۆی فڕێداوە ناو دەریاکە، ڕۆیشت. لەو کاتەدا کە ڕۆیی، خودای گەورە ماسیەکەی وەستان لە ناو ئاوەکە، ماسیەکەی لە ناو ئاوەکە ڕوەستا وەک کڵاو کو لەسەر ئاوەکە بی ئەوها ڕاوەستا، ماسیەکە ئەوها ڕاوەستا بوو، وەکو لە حەدیسەکەی پێغەمبەر هاتیە صلی اللە علیە وسلم. کاتێ موسا بە ئاگا هات داوای لە گەنجەکەی کرد، تەوان گەنجەکە لە بیری چوو، یەک کەوسەر بە موسا پێغەمبەر گۆ وتی وتی بەڕاستی ئەوە شەو ڕۆژە کە ئێمە دەڕۆین زۆر ماندی و هیلاکین. لۆیە ڕۆژی دوایی موسا پێغەمبەر بە گەنجەکەی وت، ئەو خواردنەی لەگە خۆمان هینابوو کە ماسیەکەیە، بەڕاستی زۆر هیلاک و ماندووین، ماسیەکە بینە با بیخۆین. لۆیە دیارە هەستی بە ماندووبوون نەکردبوو تا لەو شوێنەی دیاری کراوە کە تێپەڕیبوون. گەنجەکە وتی، لە بیرت دێ کاتێک گەیشتیدە لای بەردەکە لەوێندەرێ لە بینوو چوو ئەم پێت برێم؟ ماسیەکە زیندی بۆوە کەوتەوە ناو ئاوەکە لۆیە ئەو هیچ شتەک لە بیری نەبردبۆوە تەنها شەیتان نەبێت لۆیە ئەی موسا پێغەمبەر ئەو ماسیە بە شێوەیەکی زۆر عەجایب زۆر سەرسوڕمان چۆ ناو ئاوەکە یعنی تەبیعی نەبوو بەڕاستی موسا پێغەمبەر گوتی کاکە ئەوەی ئێمە لەوێندە ڕاهاتینە ئەوەی ئێمە بەدوایدا دەگەڕێین کە ئەو ماسیە زیندوو بیت و ئەو عەلامەتی ئەو شوێنەیە کە ئێمە پێی گەیشتین. لۆیە بە شوێنی خۆیاندا گەڕانەوە تا گەیشتنەوە لای بەردەکە. لەوێندەرێ تەمەشایان کرد بەندەیەک لە بەندە چاکەکانی خوای گەورە بە جلێک کە خۆی پێ داپۆشیبوو لەوێندەرێ دانیشتبوو کە وەکو پێغەمبەری خوا دەفەرموێ ئەو کەسە ناوی خضرە، خا ضاد را، خضر، ئەوها بەو شێوەیە لەوێندەرێ لەوێندەرێ. ئەو شوێنە وتی ئاشتی سەلامی لێ کرد موسا پێغەمبەر سەڵات و سەلامی خوای لەسەر بێ ئینجا وتی ئەتوو کێی؟ موسا پێغەمبەر گۆتی ئەمن موسام. وتی موسای بەنی ئیسرائیل؟ وتی بەڵێ. هاتوومە لای تۆ تا فێری ئەو زانستە بم کە بە تۆ دراوە، وتی تۆ هەرگیز ناتوانی لەگەر من ئارام بگری ئەی موسا، چونکە من هەندێ زانیاریم پێ دراوە لەلایەن خوای گەورەوە تۆ نایزانی، یەعنی نازانی حیکمەت لەو شتەی ئەمن دەیکەم چیە، شتەکی شاراوەیە، تۆش هەندێ زانیاریت پێ دراوە من نایزانم. موسا وتی بە ویستی خوا دەمبینی چەند ئارامگر دەبم، سەرپێچیت ناکەم ان شاء اللە. خزر وتی کەواتە کاتێ شوێنم دەکەوی پرسیاری هیچ شتێکم لێ مەکە تا خۆم پێت دەڵێم لۆت ڕۆن دەکەمەوە. کاتێ هەردووکیان لەسەر ڕۆخی ڕووبارەکە ڕۆیشتن، کەشتییەکات داوایان لێی کرد سواری کەشتییەکە بوون. ئەو بەندە چاکە ئەوان بەندە چاکەیان ناسی دیارە خەڵکی ئەو مەنتقەی بووە، بۆیە بە بێ کرێ لەبەر خاتری ئەو پیاوە بەڕێزە سواریان کردن بەبێ ئەوەی کرێیان لێ وەگرن. کاتێ سواری ناو کەشتیەکە بوون، ئەو پیاوە بەندە چاکەی بە تەورێک تەختەی کەشتیەکانی ورد و خاش کرد، هەندێکی شکاند و هەڵی کەند. موسا پێغەمبەر سەڵات و سەلامی خوای لەسەر بێ زۆر تووڕە بوو. گوتی ئەوانە چاکەیان لەگەمە کرد، بەبێ کرێ ئێمەیان سوار کرد، ئەتووش دێی کەشتیەکەیان کون دەکەی؟ تا ئێمە و خەڵکی ئەو سەرنشینی سەر ئەو کەشتیە هەمووی نقوم بین، بەڕاستی کارێکی خراپە ئەتوو ئەنجامی دەدەی. ڕەخنەگری یەکەمی موسا پێغەمبەری خوا دەفرمێ لەبیرچوونەوەی بوو، لەبیری چووبوو عەهد و پەیمانی دایە کە نابی ڕەخنەی لێ بگری. لۆیە لەو کاتەدا دەڵێ چۆلەکەیەک لەسەر ڕۆخی کەشتیەکە نیشت، دندووکی لە ئاوی دەریاکە دەدا. ئەو بەندە چاکە بە موسا پێغەمبەری گۆ، وتی زانستی من و تۆ لە بەرامبەر زانستی خوای گەورە وەکو ئەو ئاوە کەمەیە کە ئەو باڵندەیە ئەو چێشکەیە بە دەوی خۆی هەری دەگری چەند قەترە ئاوی هەر دەگری عیلمی خوا لە ئاست عیلمی من و تو بە قەدرای ئەو قەترە ئاوەیە عیلمی خوای زۆر گەورەیە بە قەدرای ئەو دەریایەیە بەڵام عیلمی من و تو بە قەدرای ئەو دڵۆپە ئاوەیە. ئینجا لە کەشتیەکە دابەزین، کاتێ هەردووکیان لە ڕۆخی دەریاکە بەیەکەوە دەڕۆیشتن، ئەو بەندە چاکە گەنجێکی تازە پێگەیشتووی زۆر جوانی دیت وا یاری دەکا، گەمە دەکا لەگە چەند تازە لاوێکی هاوشێوەی خۆی، لۆیە ئەو بەندە چاکە ملی گەنجەکەی گرت، ملی سەری لە لاشەی جیا کردەوە و کوشتی. موسا پێغەمبەر گۆتی، ئایا کەسێکی بێ تاوان دەکوژی بێ ئەوەی هیچ تاوانێکی کردبی و کەسێکی کوشتبی؟ بەڕاستی کارێکی ناڕەوات کرد. وتی، ئەدی پێم نەگۆتی هەرگیز ئەتوو ناتوانی سەبر و ئارام بگری لەگە من؟ سوفیانی ثەوری دەفەرمێ، ئەو ڕەخنەی لە ڕەخنەی یەکەم توندتر بوو ئی بەندە چاکەکە، لۆیە بە توندتر پێی گۆت، بەڕاستی ئەم دەزانم ئەتوو سەبرت نییە لەگە من. موسا پێغەمبەر پێی وت، ئەگەر لەمەودوا پرسیارێکی ترم لێ کرد لێت کرد، چیتر هاوڕێیەتیم مەکە، جاری سێیەم تەواو. حەقی خۆتە لێم دابڕی. ئەو جارە ڕۆیشتن تا گەیشتنە گەیشتن بە دێیەک، داوای خواردنیان لە خەڵکەکەی کرد، خواردنیان پێ نەدان. بەندە چاکەکە، خضر، دیارێکی لاری بینی لە دیوارەکانی خەڵکی ئەو دێیە. خەریک بوو بکەوێت. ڕاستی کردەوە. موسا پێغەمبەر وتی، داوای خواردنمان لەو خەڵکە کرد پێیان نەداین. مێوانداریان نەکردین. خۆ ئەگەر بتەوێت دەتوانی کرێیان لێ وەربگری، لۆ لە بەلاش. ئەو دیوارەت چاکردەوە. ئەو بەندە چاکە وتی، ئەمە لێک جیابوونەوەی نێوان من و تۆیە، هەواڵی ڕوونکردنەوەت پێدەدەم لەسەر ئەو شتانەی کە تۆ ئارامت لەسەریان نەگرت، پێغەمبەری خودا صلی اللە علیە وسلم دەفەرموێ، یرحم اللە موسی، ڕەحمەتی خوا لە موسا بێ، لوددت انه لوددت انه کان صبر، زۆرم حەز دەکرد زیاتر ئارامگرتر بایە، حتی یقص اللە علینا من اخبارهما، هەتا زیاتر و زۆرتر هەواڵی ئەو بەندە چاکە لەگەل موسا پێغەمبەر زیاترمان پێ بگەیشتبایە. ئەوەش بەڵگەیە لەسەوەی کە پێغەمبەری خواش بزانە حەزی کردیە سوود و قازانج عیلم وەرگری لە کەسانی تر. ئەو فەرموودەیە ئیمامی بوخاری و موسلیم گێڕاویەتیانەوە. ئەوە هۆکاری دابەزینی ئەو قیسسە و بەسەرهاتەی بەینی موسا پێغەمبەر و بەندە چاکەکەیان. تەوەری سێیەم، مانای وشەکان. ئەبڕەحە، بەردەوام دەڕۆم. حوقبە، ماوەیەکی زۆر. سەڕابە، هەڵبەزینەوە. غەدائەنە، خواردنی نیوەڕۆ. نەسەبە، ماندوو بووین. ئەوەینە، چووین، گەیشتین. نەبغی، مەبەستمە، نیازمە. فارتدا گەڕانەوە، آثارهما شوێنی خۆیان، قصصا چاوگێڕانە چاوگێڕان، من لدنا لەلایەن خۆمان، تحط به بێ ئاگا بی نەزانی، خبرا ئاگادار شارەزا. بەڵێ تەوەری چوارە پێنجەم تەوەری پێنجەم بەڵێ یان تەوەری چوارەم بەڵێ تەفسیر و ڕاڤەکردنی ئاەتە پیرۆزەکانی خوای گەورە لەو چەند ئاەتە خوای گەورە دەفەرموێ وإذ قال موسى لفتاه لا أبرح حتى أبلغ مجمع البحرين أو أمضي حقبا. خوای گەورە دەفەرموێ وإذ قال ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم باس بکە باسی ئەو حاڵەت و کاتەی بکە کە موسا پێغەمبەر بە ئەو گەنجەی گۆ إذ قال لفتاه بەو گەنجەی گۆ بەو هاوەڵ و برادەر و ڕەفیقەی خۆی گۆ لا أبرح کەلیمەی معنای چیە لا أبرح واتە ناوەستم هەمیشە و بەردەوام دەڕۆم ناوەستم حتی أبلغ مجمع البحرین تا دەگەمە ئەو شوێنەی کەوا دوو دەریاکە لێک دەدەن شوێنی بەیەک گەیشتنی دوو دەریاکەیە أو أمضي حقبا یاخود چەندین حقب کەوا ماوەی دوور و درێژ کە زانایان دەڵێن حقب 75 ساڵە مەسەلەن 50 ساڵ 100 ساڵ پێی دەڵێن قەڕن قەڕن 75 ساڵ لە زمانی عەڕەبی پێی دەوترێ حقب لەسەر ڕای هەندێک لە زانایان هەندێکی دەرێن نا حقب ماوەیەکی زۆر یعنی هەمیشە و بەردەوام ڕۆیشتێکی زۆر زۆر یعنی بەبێ ئەندازە ئینسان بڕوە لێرە خوای گەورە فەرمووی وإذ قال موسى لفتاه لەو کاتێک کە موسا پێغەمبەر بە گەنجەکەی ژێردەستی خۆی دەرێ کە قوتابیتی کە وەکو خزمەتکارێکە لەگەڵی لێرە ئەوە ئەدەبی قورئانە ئەها نافەرموێ وإذ قال موسى لخادمه نا لفتاه لە بە گەنجە جوانەکە دائیما ئینسان زۆر دڵی خۆش دەبی بە گەنج بانگ بکرێتن گەنجایەتیەکەی بە گەنجایەتی وەسف بکرێت لێ لێرە خوای دم لفتاه ناوی ناینیتن بە چ بانگی باسی دەکا لفتاه ئەو کاتەی موسا پێغەمبەر بەو گەنجە تازە پێگەیشتووەی کە لەگەڵیەتی پێی دەڵێت و قسەی لەگە دەکا ئەوە ئەدەبی قورئانە فێرمان دەکا ئێمە لەگەر ئەگەر کەسێک لە خۆمان بچووکترە بە گەنج بە ڕۆڵەجیان بە قسەی جوان بەو شتێک کە دڵی پێ خۆش دەبی بانگی بکەین حتى أبلغ مجمع البحرين موسا پێغەمبەر فەرمووی لا أبرح ناوەستم حتى أبلغ مجمع البحرين تا دەگەم بەو شوێنەی کەوا دوو دەریاکە لێک دەدەن. ئەو شوێنەی دوو دەریاکە لێکی دەدا، هەندێک دەڵێن شوێنێکە کە پێی دەوترێ باب المندب شوێنێکە، هەندێک دەڵێن دەریای فارس و دەریای ڕۆمە، هەندێک دەرێن محیطی هیندی و بەحری ئەحمەڕە، ئەو دوو شوێنەی کەوا لە شوێنێک کە پێک دەگەن کە پێی دەوترێ باب المندب، ئەو شوێنە مجمع البحرین ە، دوو دەریا بێک دەگەن، ئەو شوێنەیە کە موسا پێغەمبەر بەڕێکەت و ڕۆیشت. أو أمضي حقبا یاخود لەوەی زیاتریش نەک هەر ئەو شوێنەی کەوا دوو دەریاکە پێک دەگەن، نا لەوەی زیاتریش ئەگەر پێویستکە هەر دەڕۆم ناوەستم. ئەوە چییە؟ چ نیشانەی چییە؟ نیشانەی ئەوەیە زۆر تامەزرۆم، زۆر حەز دەکەم ئەو عیلمەی کەوا لەکن ئەو پیاوەیە کە خوای گەورە ئاگەداری کردیمەوە بەدەستی بێنم. ئەها گەڕان بەدوای عیلم چەند مهیمە، هەوڵدان، کۆششکردن، گەڕان، وەڵاهی ئینسان هەتا ماندی نەبی، هەتا وڵاتان نەبڕی، هەتا زۆر نەگەڕێ عیلمی بە سوود و قازانج بەدەست ناینی. لۆیە تەمەشا بکە سەحابەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە پێناو عیلم چەند هەوڵ و کۆششیان دەدا، وەڵاهی سەحابەی وا هەیە وەکو ئەبو هوڕەیڕە چەندین ساڵ لە خزمەت پێغەمبەری خوا بووە، ئەنەسی کوڕی مالک کە زۆربەی فەرموودەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم لەوی وەرگرت دەلێت 10 ساڵ خزمەتی پێغەمبەرم کرد، 10 ساڵ یەعنی لە سەفەر و لە ماڵێ و لە دۆرێ لە دەرێ و لە ژۆرێ بە هەموو نەوعات لە خزمەت پێغەمبەری بووە صلی اللە علیە وسلم. بزانە ئەبو هوڕەیڕە عومرێکی زۆر دوور و درێژی لەگەڵ پێغەمبەر بەسەر برد، سەحابەکان بەردەوام ئەوەندەی کە لە ماڵێ بوون دەچوونە خزمەت پێغەمبەر عیلمیان وەردەگرت. ئەو عیلمە بەرەکەتە. وە تەمەشا کە ئەو هەموو زانایانی ئەو هەموو کتێبەیان نووسیوە هەمووی بە گەڕان بووە. ئیمامی بوخاری دەرێ زیاتر لە 1000 ڕەحلەم کردیە لۆ وەرگرتنی حەدیث. ئەو گەڕانە بە دوای عیلم بەڕاستی ئینسانی پێ گەورە دەبی و عیلمی بەرەکەت و سوود بەخش بە ئینسان دەگاتن. دەفەرمێ فلما بلغا کاتێ کە موسا پێغەمبەر لەگەر ئەو گەنجەی کە لەگەڵی بوو گەیشتنە مجمع بینهما ئەو شوێنەی کە دوو بەحرەکە دوو ڕووبارەکە دەریاکە بەیەکتر دەگەن نسیا حوتهما هەردووکیان ماسیەکەیان لەبیر چوو. تەوان کەلیمەی حوت لە زمانی عەڕەبی بە مەعنای ماسی دێ، بەڵام وەکو مستەڵەح وەکو لە حەدیسی پێغەمبەریش هاتیە صلی اللە علیه وسلم کە بە ماسی دەوترێ حوت. ئێستا مەسەلەن لیبی عادەتیان وایە خەڵکی لیبیا نارێن سەمەک دەرێن حوت، یعنی ئەوە برێن عرفی قورئان برێن وەکو مستەڵەحەکە خوای گەورە لێرە بەکارین حوت لێرە مەقسەدی ماسیە ماسی ئاسایی نەک حوتی زەبەلاحی زۆر زۆر گەورە لۆیە نەسیا حوتەهما موسا پێغەمبەر لەگەر ئەو ڕەفیقە گەنجەی کە لەگەڵی بوو ماسیەکەیان لەبیر کرد واتە لەبیریان کرد داوای بکات و بیخۆن و هەتا بزان ماسیکە چی بەسەر هاتیە فاتخذ سبیله فی البحر سربا لەو شوێنە شوێنەی کەوا بەیەک گەیشتنی هەردوو دەریاکە بوو لە لای بەردەکە بەردێک بوو کە لەوێندەرێ لە ژێر بەردەکە ئیسراعەتیان کردبوو ئەو ماسیە فاتخذ سبیلە ڕێگای خۆی گرت ها کەلیمەی سەبیل لێرە مەخسەری پێ چیە یەعنی ماسی عادەت وایە کو لە ناو ئاوێ دێو دەچی کە زندی بیتۆ بە حەڕەکەی خۆی لە ناو زەمبیلەکە هۆکاری گەیشتنەوەی لۆ ناو لۆ ناو بەحرەکە گرتە بەر کە عادتەن ماسی دای دەنێی هەڵبەز و دابەز دەکاتن دێو دەچی و حەڕەکەی دەکا بەو شێوازە حەڕەکەی خۆی فاتخذ سبیلە واتە ئەو ڕێگای خۆی کە لۆ چوونە ناو بەحرەکە بوو سەڕەبە زۆر بە شێوازێکی عەجایب و سەرسوڕهێنەر کەلیمەی سەڕەب واتە بە هەڵبەز ئەوها یعنی خۆی هەڵدا و خۆی ئاودیوی ناو بەحرەکە کردەوە. بزانە دەڵێ عەجایباتەکەی وابووە لە ناو زەمبیلەکە وەکو لە حەدیسەکەی بوخاری هاتیە خۆی هەڵدە لۆ ناو ئاو لەسەر ئاوەکە ئەوها وەکو شتێک لەسەر ئاوەکە کو چۆن کڵاوەک شتێک لەسەر دابنێ ئەو هەوەستە لەسەر ئاوەکە ئەو جە چۆ ناو ئاوێ ئەوەش یەکێک بووە لە عەجایباتی ئەو ماسیەی لۆیە خوای گەورە کە دەفەرمێ فاتخذ سبیل فی البحر سربا یەعنی بە شێوازی حەڕەکەیەکی زۆر سەیر خۆی فڕێدا ناو ئاوەکە فلما جاوزا کاتێ موسا پێغەمبەر لەگەل ئەو گەنجەی لەگەلی بوون ئەو شوێ لەو شوێنەدا تێپەڕی کەلیمەی جاوەزە لە زمانی عەڕەبی عین تێپەڕی کەلیمەی جاوەزە لە زمانی عەڕەبی یعنی تێپەڕین کاتێک کە موسا پێغەمبەر لەگەل ئەو کوڕە گەنجە ئەو شوێنەیان بەجی هێشت تێپەڕین لەوێ قال لفتاه دوای ئەوەی شەو و ڕۆژێک ڕۆیشتن ئینجا بە گەنجەکەی وت آتنا غداءنا ئەو ماسیەی کە هێناوبمان لە بۆ نانی نیوەڕۆ ئێ بیهێنە با بیخۆین ئێستا سووری کەینەوە قا لقد لقینا من سفرنا هذا نصبا سوێن بە زاتی خوا بەڕاستی زۆر ئەمن و ئەتوش زۆر پێمان گەیشتووە زۆر هیلاک بووینە لەو سەفەرەی کەوا لەوێندەڕا لەو گەشتەمان ئەوەندە ڕۆژەیە کە ئێمە دەڕۆین نەسەبا کەلیمەی نەسەب یەعنی تەعەب ماندیبوونەکی ئەو تۆ لۆ بە ماندیبوون دەوترێ نەسەب لە زمانی عەڕەبی کەلیمەی سەب یەعنی دەردان ڕشتن واتە ئارەقەی ڕەش و شینمان کردیە ئارەقەمان دەردایە لە جسمان هەندە ماندی و هیلاک بووینە بەڕاستی لقد لقینا من سفرنا هذا نصبا بەڕاستی لەو سەفەرەدا ماندیبوونێکی ئەو تۆمان پێگەیشتە کەوا هیلاک و ماندیبوونە و شەکەتێکی زۆر زۆرمان چەشتیە زۆر برسی بووینە ئێستا کاتی ئەوەیە نان بخۆین قال ئەو گەنجە بەڕێزەش دەڵێ أرأيت إذ أوينا إلى الصخرة بەبیرت دێ کەلیمەی أرأيت مەعنای چیە یعنی أعلمت ئایا دەزانی إذ أوينا إلى الصخرة کاتێ کە گەیشتینە لای بەردەکە کە لاماندا لە بۆ ئیسراعەت فإني نسيت الحوت لەوێندەرێ ئەمن ماسیەکەم لەبیر چوو لێرە فإني نسيت الحوت مەقسەدی ئەوە نیە ماسیەکەی لێ یعنی نسيت أن أذكر لك قصة الحوت لەبیرم چوو لەوێندەرێ بەبیرت بینمەوە پێت برێم ماسیەکەمان زیندوو بۆوە بەو سەیرە بەو شێوە سەیر و عەجایبە خۆی فڕێداوە. ناو ئاوەکە. لە بیرم چوو پێت برێم. بزانە لێرە ئینسان ئەگە هەڵەکی کرد بەرامبەر بە گەورەی خۆی بەو شێوە جوانە یعنی عوزری لۆ بیتەوە ئەو کوڕە گەنجە جوانە چ بدەرێ أرأيت إذ أوينا إلى الصخرة ها بە بیری دێینتەوە لۆ ئەو کاتەکەی فإني نسيت الحوت بەڕاستی ئەمن ها دەیداتە پاڵ خۆی خەتایەکە لە من بوو فإني ئەمن نسيت الحوت لە بیرم چووە لۆیە نسیانیش لە هەموو عورف و عادەت و قانون و شەرعەک و لە هەموو عورفەک بە عوزر قەبوولە مەعزورە کابرا کە لە بیری چوو چ بکا حەتتا خوای گەورەش ئەگەر ئینسان بە نسیان شتێکی بکا بەسەری لە گوناح بە گوناح لەسەری حسێب نابیتن وما أنسانيه إلا الشيطان أن أذكره ها ئەوجا عوزری لۆ دەبیتەوە وما أنسانيه هیچ شتێک ئەو شتەی لە بیرە من نەبردەوە کە پێت بڵێم ئەو ماسیە زیندی بۆ چۆ ناو بەحر إلا الشيطان تەنها شەیتانە ئەوەی لە بیرە من بردتەوە. لێرەدا بزانە هەموو شتەکی خراپ دەبی بدرێتە پاڵ شەیتان وما أنسانيه إلا الشيطان هەموو شتەکی باشی دەبی بدرێتە پاڵ خوای گەورە. لێرە نسیان عادەت وایە تشتەک وا دەکا ئینسان تووشی نسیان بی وەڵاهی بەس شەیتانە. ئێستا خەڵکەک زۆر گلەیی و گازەندە دەکەن وەڵاهی زاکرەم نەما گوناح شتم لە بیر دەستەوە. ئیمامی شافعی ڕەحمەتی خوای لەسەر بێ وەکیعی کوڕی جەڕاح تەڵەبەچی هەبووە ناوی وەکیع ئەو وەکیعە دیارە ئیش و کاری بازاڕیشی کردیە لەکن ئیمامی شافعیش دەرسی خیندیە دێتە کن ئیمامیش دەرێ بینەکە من شتم پێ لەبەر ناکرێ ئیمامی شافعی دەفەرموێ ئیمامی شافعی فەقێیە لەکن یەکێک لە برین مامۆستایەکەی خۆی کە وەکیعە ئەو شکایەتی حاڵی خۆی دەکا لەکن مامۆستایەکەی دەڵێ مامۆستایەکەی نەسیحەت و ئامۆژگاری دەکا دەرێ ڕەنگە تو تووشی نەزەر بی لۆیە نەزەر و عیلم دووشتی دژ بە یەکن ئەگە نەزەر بکەی عیلم لە مێشک نامینێ بزانە ئەگە عیلم لە مێشک بی نەزەرت کرد ئەو عیلمە دەڕوا لۆیە ئیمام شافعی لە شعرەکی دەڵێ شكوت إلى وكيع سوء حفظي شکایەتی حاڵی کرد خۆم کرد لەکن مامۆستایەکەی خۆم کە وەکیعە کە لەبەرکردن و لەبەرکردنی شتم زۆر خراپ بووە فأرشدني إلى ترك المعاصي ئامۆژگاری کردم واز لە گوناهم بینم وأخبرني بأن العلم نور ئاگاداری کردمەوە عیلم نوری خوای گەورەیە دەخاتە ناو دڵی ئینسان ونور الله لا يهدى لعاصي نوری خوای گەورەش نادرێتە کەسێک کە گوناحبارە لۆیە بەڕاستی نەزەر گوناح تاوان دژی ئەوەیە کە ئینسان بەڕاستی عیلم وەرگریتن لۆیە برا بەڕێزەکان بەڕاستی گوناح و تاوان وای کردیە ئێمە زاکیرەمان زەعیف بی شتەکانمان لەبیر بستەوە خوا پەنامان بدە یاڕەبی وما أنسانيه إلا الشيطان أن أذكره تەنها شەیتان لەبیری بردمەوە کەوا پێت بڵێم حاڵی ماسیەکەی چی بووە واتخذ سبیله ئەو ماسیە ڕێگاکەی خۆی گرت هۆکاری چوونە ناو ئاوەکەی خۆی گرت بە هەڵبەزین و دابەزینەکەی فی البحر کە چۆ ناو دەریاکە عەجەبە بەڵام بە شێوازێکی زۆر سەرسوڕمان وەکو باسمان کرد قال موسا پێغەمبەر فەرمووی ذلک ما كنا نبغی ئەوە ئەمە ئەوەیە کە بەدوایدا دەگەڕێین یەعنی ئەو شوێنەی کە ماسیەکەی تێدا زیندی دەبتەوە ئەوە شوێنی مەبەستی ئێمەیە کەلیمەی نبغ واتە مەبەست ئەوەیە کە ئێمە مەبەستی ئێمەیە کە بگەینە ئەو شوێنە شوێنی زیندی بوونەوەی ماسیەکەیە ئەتوش لە بیرت چووە مشکلە نییە فارتدا کەوابوو دەبی ئێمە هەردووکیان پێکەوە گەڕانەوە بە فارتد کەلیمەی ارتداد واتە گەڕانەوەی ئینسانەکان بە شوێنەک بە هەمان ئەو شوێنەی کە پێیدا ڕۆیشتن بە هەمان ڕێگا بگەڕێنەوە فارتد موسا پێغەمبەر لەگەر ئەو گەنج لاوە گەڕانەوە على آثارهما بە هەمان شوێنی کە پێیدا ڕۆیشتبوون بەڵام چۆن قصصا کەلیمەی قصص لە زمانی عەڕەب عەڕەبی واتە بەدواداچوون یەعنی کە دەڕۆیشتن لە ڕێگاکە چاویشیان دەگێڕا ها لۆیە کاتێک کە دایکی موسا پێغەمبەر موسا پێغەمبەری خستە ناو ڕووباری نیل داوای لە کچەکەی خۆی کرد فەرمی ڕۆڵە گیان قصی زای معنی چیە قصی واتە زۆر بە وردی بە چاودێرانە بە دووی دابڕۆ بزانە تابوتەکە بەرەو چێن دەردەڕوا قصی ها کەلیمەی قص کەلیمەی قصی واتە ڕۆیشتن و هەنگاونان پچڕ بە پچڕ هەروەکو قصە عادەتی وایە کەسێک چیڕۆکێکی باس دەکا ها وردە وردە لەگە دەڕوا پچڕ پچڕ بابەتەکە باس دەکاتن لۆیە فارتدا على آثارهما قصصا هەردووکیان گەڕانەوە بە هەمان شوێنی پێی خۆیان قصصا زۆر بە وردی زۆر. بە چاوگێڕانەوە بە چاودێریەوە لەوەی ئەو کابرایە ببینەوە لەو شوێنە گەڕانەوە. فوجدا عبدا من عبادنا کاتێک کە گەڕان و گەیشتن و هەمان ئەو شوێنی ماسیکەی لێ زیندوو بۆوە لای بەردەکە لەوێندەرێ موسا پێغەمبەر لەگەر گەنج و لاوەکەی لەگەڵی بوو بەندەیەکیان دیت عبدا من عبادنا بەندەیەک لە بەندەکانی ئێمە. لێرە کە دەرێ عبدا من عبادنا یەعنی عەبدێکی صاڵح، عەبدێکی تایبەت، ناوازە، خاص، کە ئەو عەبدە تایبەتمەندیەکەی چیە؟ آتیناه رحمە من عندنا، ئێمە وەکو ڕەحمەت و بەخشش و میهرەبانی خۆمان لەلایەن خۆمان و عیلمەکمان پێدابوو، ئا ڕەحمەتمان پێدابوو، ڕەحمەتەکمان پێدابوو، ئەو ڕەحمەتە بریتیە لەوەی لە گەورەییەکەی، لەوەی کە ببێتە مامۆستای پێغەمبەرێک لە پێغەمبەرەکان، وعلمناه من لدنا علما و ئێمە عیلم و زانست و زانیاریەکمان پێدابوو من لدنا کەلیمەی من لدنا واتە من عندنا لەلایەن خۆمانەوە علما واتە عیلمەکی خاص ئەو عیلمە بەو بەندە چاکە درابوو کە خضرە بەڵام بە موسا نەدرابوو کە موسا پێغەمبەر ئولو العەزمە موسا پێغەمبەر خاوەنی موعجیزاتی زۆر گەورەیە بەڵام ئەو عیلمەی بەو بەندە چاکە درابوو بە موسا پێغەمبەر درابوو کە ئەوە پێی دەوترێ عیلمی فیراسە عیلمەکی دڵبینین یعنی ئەو کابرا بە چاو شتی نابینی عەقڵی زۆر لە پێشە ئەوە بەهۆی تەقواداری بەهۆی نزیکبوونەوە لە خوا خوای گەورە دەیدات بە هەندێک لە عەبد و بەندەکە چاکەکانی خۆی لەو کاتدا موسا پێغەمبەر گەیشتە ئەو بەندە چاکە قال له موسى موسا پێغەمبەر پێی وت هل أتبعك علی ان تعلمنی مما علمت رشدا لێرە لەو ئایەتە بزانە قال له موسى لێرە موسا لۆ خوای گەورە فەرمی قال له موسى یعنی موسا لەگەر گەورەی خۆی کە پێغەمبەرێکی ئۆندە گەورەیە ئەوە یەک هل أتبعك ئیزن خواستن یعنی نابی تەڵەبە بەبێ ئیزن بستە خزمەت مامۆستای نا لۆیە ئیزنی لێ دەخوازی هل أتبعك ئایا ڕێگا هەیە ئەم شوێنی تو بکەوم لەگەڵت بم؟ ئەوجا هۆکارەکەی لێ بۆ ڕۆن دەکاتەوە ئایا ئەتوو بەگەرت دەکەوم لۆچی؟ دائیمەن ئەهلی عیلم کاتیان زۆر گرنگە نابی کاتی بەفیڕۆ بدەی لۆیە لەبێ ڕۆن دەکاتەوە لۆیە دەمەوێت لەگەڵت بم علی ان تعلمنی لە بۆ ئەوەی بە مەبەستی ئەوەی کەوا فێرم بکەی یعنی بە مەبەستی قوتابیاتی فێربوون لە تو ئەمن لەگەڵت دەبم مما علمت رشدا لەو عیلمەی کە پێت دراوە فێرت کراوە کە بە من نەدراوە ها ئەوە تەوازعی موسا پێغەمبەرە لە کنم نیە لۆیە داوات لێ دەکەم ها ئەوەی خاڵی چارەم رشدا ئینجا ڕێنمونیم بکەی عەز دەکەم هەر تەنها عیلمەکە لێون بە قسە پێم برێی نا کەلیمەی ڕشد ئەوەیە ئینسان واتە ئەو عیلمەی هەیتی عەمەلی پێ بکە ببتە بەرچاوڕوونی لە بۆی. لۆیە وەختی خۆی زانا گەورەکان ئەو تەڵەبانەی کە لەگەڵیان دەبوون لە ناو ماڵیان، لە سەفەریان، لە هەستانیان، لە دانیشتنیان، لە شەونوێژیان بەردەوام لەگەریان بوون. لۆ؟ لەگەر عیلمەکە ئەدەب و ئەخلاقەکەشیان وەردەگرت. لۆیە ڕوشدە دەمەوێ فێری ڕوشد و ڕەشاد و ڕێنموونی و چاوساغی و وە هەروەها هەموو شتێکی جوان لە تو وەربگرم. قال انک لن تستطیع معی صبرا ئەو بەندە چاکە پیاوە چاکە دەڵێ انک بەڕاستی تۆ ئەی موسا پێغەمبەر ڕاستە پیاوەکی گەورەی بەڵام لن تستطیع هەرگیز لە توانای تۆدا نییە ناتوانی معی صبرا لەگەڵە من سەبر بگری لەگەڵە من سەبر بگری سبحان الله طبعا موسا پێغەمبەر سەڵات و سەلامی خوای لەسەر بێ بە پێکهاتە و طبیعەتی خۆی کەسێکی عەسەبی بووە هەروەکو لە ئاەتەکانی قورآن کە تەمەشا دەکەی مەسەلەن عەسەبیاتەکەی وەکو بڵێ بە تایبەت خوای گەورە باسی کەسایەتی موسا پێغەمبەر دەکات وەکو کاتێک کە دەگەڕێتەوە لە لیقای خوای گەورە کە دەگاتە هاڕونی برای هەندە لێی تووڕە دەبی پێشی سەری لەگەڵ ڕیشی دەگری قال يا ابن أم لا تأخذ بلحيتي ولا برأسي ئەو هەدەگری و هەیدا یەژێنتر هەندە لێی تووڕە بووە. وأخذ الألواح ئەو تەوراتێک کە لە کنیتی کە کەلامی خوایە لە توڕەییان فڕێی دەدا سبحان اللە یعنی عەسەبیاتەکەی زۆر عەجایب بووە یان لەو کاتی دوو کەسەکە بە شەڕن یەک بۆکسی لێدا هەندە عەسەبی و توڕەیە سبحان اللە کەسەکە دەکوژی ئەو عەسەبیاتە وەکو زانایانی علم النفس دەڵێن دائیمەن ئەگە منداڵێک لە ناوزگی دایکی بی ئەو دایکە قەلەق و لە دڵە ڕاوچێ دابی زۆر ترسی لەسەر بی ئەوە مندە ئەو منداڵەش منداڵێکی نائاسایی دەرناچی. تەوان ئەو ئەمر و ئیڕادەی ڕەب العالەمینە کە موسا ئەوها بی. تەوان بزانە هەندێک پێغەمبەر هەیە زۆر نەرمە، هەندێکیان زۆر توند بوونە، هەندێکیان موجاهید بوونە، هەندێکیان قازی بوونە، هەندێکیان حاکم بوونە. بزانە لۆیە موسا پێغەمبەر ئەو توندیەشی لە جێی خۆی بووە و نەبی لە جێی خۆی نەبیتن. لۆیە موسا پێغەمبەر لەو ساڵەی لە دایک بوو کە منداڵ سەر دەبڕان، دایکی زۆر هەرەسان و زۆر دڵتەنگ بوو. لۆیە دەڵێن کە موسا پێغەمبەر لە دایک دەبی نەشئەت و ژیانەکەی ناتەبیعیە، بۆیە دائیمەن لە قەلەقی و لە دڵەڕاوکێدا بوو لە ناوزگی دایکی هەتا ئەو کاتەی لە ماڵی فیرعەون بووە بوویتە هۆکارێک لەوەی کەوا نەوعەک عەسەبیاتی لە بێشتیدا دروست بووبیتن. وکیف تصبر ئینجا پێی دەرێتن ئێ ئەو بەندە چاکە چۆن تۆ ئارام دەگری علی ما لم تحیط به خبرا لەسەر شتێک ما لم تحیط واتە ئەو شتە بەڕاستی لە ناو مێشک و خەیاڵی تودا هیچ هەواڵ و ئاگاداریەکت چی نی ئەو شتانەی کە ئەمن دەیکەم ئەتوو ما لم تحیط به لە ناو مێشک و خەیاڵ و عیلمی تو عیلمت پێی نیە پێی پێی ئاشنانی پێی ئاگادانی لە کن تو شتەکی زۆر گەورە و تاوانی زۆر گەورەن چونکە لە عاقبەت و دوایەکەی نازانی قال ستجدنی ان شاء اللە موسا پێغمبەر چ دەڵێ ستجد لەمەو دوا کە بەگەڵت کەتم دەمبینی ها ستجدنی ئەمن دەبینی ان شاء اللە بەڵام بە ویستی خوا بە ویستی خوا صابرا کوم دەبینی بە کەسێکی ئارامگر دەمبینی چەند ئارامگرم ولا اعصی لک امرا کەسێکی ئارامگر دەبم بە هیچ نەوعەک سەرپێچی توش ناکەم لە هیچ شتێک لە شتەکانی تو یان لە هەر شتێکی گەورە کە ئەنجامی بدەی من سەرپێچیت ناکەم کەیف خۆتە چی دەکەی بکەی قال ئەو بەندە چاکە دەڵێ فإن اتبعتنی ئەگەر شوێنم دەکەوی ها ئەو مەرجی ئەو بەندە چاکەیە لەگەر موسا پێغەمبەر یعنی زۆر جاری وایە مامۆستا ئەگەر مەرجی دانە لە بۆ قوتابی دەبی ڕازی بی پێی دەڵێ ئەگەر ئەتوو شوێنی من دەکەوی فلا تسألنی عن شيء نابی پرسیاری هیچ شتێکم لێ بکەی نابی گلەیی هیچ شتێکم لێ بکەی کە ئەمن دەیکەم حتی احدث لک منه ذکرا هەتا بەخۆم هەواڵی ئەنجامدانی ئەو شتێک کە ئەم کردیتم بەخۆم پێت دەرێم تۆ گلەییم لێ مەکە ڕێم لێ مەگرە چونکە من دەزانم چی دەکەم چی ناکەم خوای گەورە بەرچاوی ڕوون کردیمە ئەو علمەی بە من درا علمێکی بەرچاو ڕوونیە علمێکی قەلبیە علمێکی نەزەری نییە لۆیە دەبی سەبر و ئارامت بی تەوان موسا پێغەمبەر سەڵات و سەلامی خوای لەسەر بێ بەگەری دەکەویتن لەوە زنجیرەی دابێ باس دەکەین چۆن چۆنی لەگەڵ یەک دەڕۆن. سوود و پەندە هەڵێنجراوەکانی ئەو چەند ئایەتە پیرۆزە، یەکەم، بەدەستهێنانی زانست و زانیاری بۆ مرۆڤی ئاسایی پێویستی بە هەوڵ و کۆشش و ماندووبوونێکی زۆر هەیە. دووەم، لەخۆبایی بوون و لووتبەرزی کردن بە زانست خودای گەورە تۆڵە لە خاوەنەکەی دەکاتەوە. سێیەم، تەمەنی گەنجایەتی و لاویەتی چاکترین قۆناغە بۆ بەدەستهێنانی زانست و زانیاری. ئینسان پێویستە بەڕاستی تەمەنی گەنجایەتی بقۆزتەوە لۆ وەرگرتنی عیلم، چونکە ئینسان کە تەمەنی گەنجایەتی ڕۆیی دوایە ناگەڕێتەوە. خاڵی چارەم، خۆ ئامادەکردن بۆ گەشت و سەفەر لەگەڵ خۆبردنی خواردن، خواردن و پێویستی، ئەوە زەڕوورە، وەکو خوای گەورە دەفرموێ وتزودوا فان خیر الزاد التقوی واتقون یا اولی الالباب، ئێوە زاد و زەخیرە لەگەڵ خۆتان بەن، دەڵێ قەومەکە بوو لە سەفەر کە دەڕۆیشتن وازانم قەومی مضرە واللە اعلم، کە دەڕۆیشتن لە بۆ سەفەری حەج لەگەڵ موسڵمانان هیچ خواردنیان نەدەبرد، دەیانگوت نحن متوکلون علی اللە، ئێمە پشت بە خوا دەبەستین، پێغەمبەری خوا فەرمووی ئەو ئایەتە دابەزی، وتزودوا، زاد و زەخیرە گەر خۆتان بران، فان خیر الزاد التقوی، بەڵێ تەقواداریش باشترین زاد و زەخیرەیە، بەڵام تەقواداری ئەوەیە نەبێ بار لەسەر خەڵکی، زاد و زەخیرە لەگەڵ خۆتان ببەن. خاڵی پێنجەم، دوو جۆرە زانست هەیە، زانستی خودابەخشی، زانستی بەدەست هێنان. خودابەخشی یەعنی زانستێک کە خوا دەیخاتە ناو دڵی عەبد و بەهەندێک لە عەبد و بەندەکان. زانستی بەدەست هینان بە هەوڵ و کۆشش و هەوڵی خۆت بەدەست بیری. ڕوونکردنەوە تەوەری دەکا شەشەم، ڕوونکردنەوەی چەند بابەتێک، یەکەم، ئاکار و ڕەوشتی فێرخواز لەو چەند ئایەتانە کە لەومان ڕوونکراویتەوە باس دەکەیت. یەکەم، گەڕان و هەوڵدان بۆ بەدەستهێنانی زانست. ئەها موسا پێغەمبەر فەرمووی، لقد لقینا من سفرنا نصبا، ئینسان دەبێت ئەو پەڕی هەوڵ و کۆشش لە پێناو بەدەستهێنانی زانست دەبێت هەوڵ و کۆشش بکات. خاڵی دووەم، گەنجایەتی چاکترین قۆناغە بۆ بەدەستهێنانی زانست و زانیاری. خاڵی سێیەم، پشت بەستن بە خودا و داوا نەکردن لە خەڵک، یەعنی هەمیشە لە زانست و زانیاری ئینسان دەبێت عزەت النفسی هەبی، نابی دەرۆزەی بکەی، نابی. سەرشۆڕ بکەی لە بۆ خەڵکی دنیا داری لە بۆ ماڵی دنیا نا هەمیشە دەبی ئەهلی علم بە عیزەت بن. خاڵی چارەم، پەرۆشی حەز و ئارەزووبوون بۆ زانست بە ئەندازەی پەرۆشی ماسی بۆ ئاو. کوو ئەو ماسیە چەند بە پەرۆشی خۆی فڕێ داوە ناو ئاو، وەڵاهی ئەهلی عیلم طالب العلم دەبی ئەوەندە پەرۆشی زانست و زانیاری بن، یەعنی کاتێک لە کتێب دابڕا، کاتێک لە عیلم دابڕا وەکو ماسی ژیانی نەمینێتن. خاڵی پێنجەم، پۆزش، عوزر هێنانەوە بۆ ماموستا لەسەر کەم و کورتیەکان، ئەگەر قوتابیەک کەم و کورتی هەبوو داوای لێبوردن لە ماموستای بکا، ئەوە ئەدەبی طالب العلمە. خاڵی شەشەم، مەبەست و ئامانجت دیار بێت، بە خۆداچوونەوە لە نیەت و مەبەستەکەت بزانە ئەها لۆ حەز دەکەی عیلمت بەدەست کەوی، ڕوشدە هەتا ڕوشد بەدەست بێنی، هەتا بتوانی ئەو عیلمەی جێبەجێ بکەی، بیرێیەوە خزمەتی موسڵمانانی پێ بکەی. خاڵی حەفتەم، خۆ بە کەمزانیت، ها موسا پێغەمبەر چەند بە خۆ کەمزانینەوە داوا لەو بەندە چاکە دەکا. خاڵی هەشتەم، وا هەست بکات کە زانستەکەی بەشێکە لە ڕەحمەتی خوا. ئەو زانستەی کە خوا بە توی داوە دەبی بە ڕەحمەتی خوای بزانی. نابی خەڵکت پێ وابی خەڵک هەمووی نەزانە و ئەتوو لە هەمووان باڵادەستتر و گەورەتری، نا، دەبی بزانی ئەو خوا ئەتووی هەڵبژاردیە لەوەی کە ئەو عیلمەی بە توو دایە. خاڵی نۆیەم، هەردەم خۆی خۆی داوا لە مامۆستا بکات بۆ وەرگرتنی زانست و زانیاری. نابی مامۆستا بپاڕێتەوە لە تەڵەبەی وەرە دەستت پێ برێم، نا، ئەو ئەو ڕۆوەی لێ هاتیە بەداخەوە دەبی هەمیشە و بەردەوام تەڵەبە بچی چۆک دابدا بپاڕێتەوە لە مامۆستا هەتا مامۆستا دەرسەکەی پێ دەڵێ. خاڵی دەیەم، چاو لە هەڵسوکەوتی مامۆستاکەی بکات و بە چاوساغ و پێشەنگی خۆی دابنێت. ئەدەب و ئەخلاقیش لە مامۆستای وەگریتن. خاڵی یازدەهەم، خۆڕاگر و ئارامگر و لەسەرەخۆ بێت، پەلە نەکات. ئەها، ستجدنی صابرا، ئارامگر دەمبینیەوە. خاڵی دوازدەهەم، گوێڕایەڵ و ژێر فەرمان بێت بۆ مامۆستاکەی، ملکەچی بی. نابی، ولا اعصی لک امرا، موسی پێغەمبەر فەرمووی، نابی بە هیچ نەوعێک لە زدی مامۆستای بجولێیەوە. خاڵی دوازدەهەم، متمانە و گومانی باشی بە مامۆستاکەی هەبێت لە هەموو هەڵسوکەوت و کاروبارەکانی ژیاندا بزانی مامۆستای بە گەورەترین چاو سەیری مامۆستاکەی بکە. خاڵی سێزدەهەم، هاوڕێیەتی خۆی نزیک بکاتەوە لە مامۆستاکەی شوێن کەوتەی بێت، سەفەر و گەشتی لەگەڵدا بکات، هاموشۆی ڕۆژانەی لەگەڵیدا بێت. ڕوونکردنەوە سەبارەت بەو گەنجەی کە باس کراوە دەڵێن ئەو گەنجێک کە لەگەڵ موسا پێغەمبەر بووە یوشەعی کوڕی نونی کوڕی یوسف پێغەمبەر بووە. مجمع البحرین قەتادە دەفەرموێ دەریای فارس و دەریای ڕۆمە کە پێی دەوترێ یاخود هەندێک لە زانایانی تر دەفەرموون محیطی هیندی لەگەڵ بحر الاحمر لەو ئەو دوو دەریا پێکەوە دەگەن شوێنێک دروست دەبی پێی دەن باب المندب ئەو باب المندبە ئەو شوێنە بووە کە موسا پێغەمبەر لەگە گەنجەکە ڕۆیە. خاڵی سێم وەکو ڕوونکردنەوە وشەی فەتا لە بۆ خزمەت کار بەکار هاتیە بەڵام لە سوننەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم وەکو لەو دەقەی قورئانیش وا هاتیە ئینسان ئەو کەسێک کە خزمەتت دەکا ئەو کەسەی بەردەستە نابی بە چاوی سوک سەیری بکەی نابی بە قسەی ناشرین هەڵسوکەوتی لەگە بکەی نا ئەدی دەبی بە ئەو پەڕ و بە جوانترین ناو ناوی بینی لۆیە پێغەمبەری خوا دەفەرمێ صلی اللە علیە وسلم دەفەرمێ کە بانگی خزمەتکارەکەت دەکەی مەڵێ ئەی خادمم، ئەی خزمەتکارەکەم، نا، فقل، بەڵکو بڵێن، یا فتای، یا فتاتی، ئەی ڕۆڵە کوڕە گەنجەکە، ئەی کچە گەنج و لاوەکە، بەو شێوەیە بانگیان بکەن. ئەوە سوننەتی پێغەمبەرە صلی اللە علیە وسلم. ئیستا شاگردەکی هەیە، کەسەک لە خۆی گچکەترە، کەسەک لە لەبە دەستت ئیشێ دەکا، نابی سوکایەتی پێ بکەی. بەداخەوە بەڕاستی ئەوە سیفەت و ئەخلاقی ئینسانی موسڵمان نییە. بەو ئەندازەی هاتینە کۆتایی بەشی یازدەهەم دەپاڕێینەوە لە خوای گەورە خوای گەورە لێمان قبوڵ بکا و خوای گەورە عاقیبەت خێرمان بکا دەپاڕینەوە لە خوای گەورە خوای گەورە بیکە بە زاد و زەخیرەی ڕۆژی قیامەتمان وصلی اللە وسلم وبارک علی سیدنا محمد والسلام علیکم ورحمة الله وبرکاته.